بە ناوی پەی خوسرەو شیرین جە ئەرمەن ئاوەر پەی شیرین فەرهاد وەبێ ستوون بەر. بینەران و بیسەرانی خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان پڕ شادی و کامەرانی بێت. من ڕۆمیار فارس خۆم بە خۆشحاڵ دەزانم کە لە نوێ ئەڵقەیەکی بەرنامەی حیکایەتخوان بە خزمەتتان شاد بوومەوە. ئەڵقەی ئەمجارەشمان بە پارچەیەک هۆنراوەی شێخ ڕەزای تاڵەبانی دەست پێ دەکات کە دەڵێت، هەزار ئەفسوون و جادووی پێوە ئاوێزانە ئەم ڕیشە، عیلاجی گەر ببێ یا گووزە یا گوێزانە ئەم ڕیشە. بە تەحریکی تەڵێکی 100,000 ئەفسوون و جادووی بە کوشتندا، سەرۆکی حیلیەکاران شای قوماربازانە ئەم ڕیشە. هەبوو نەبوو کەس لە خودا گەورەتر نەبوو، لە حەزرەتی محەمەد خۆشەویستر نەبوو، لەم زەمانە قەدیمتر نەبوو، لە بەرنامە جوانەکەی حیکایەتخوانی گەڕیان خەمڕەوێنتر نەبوو. ئەگێڕنەوە ڕۆژێک ئافرەتێک ئەچێت بۆ لای حەزرەتی داود و لێ پرسێت خودا دادپەروەرە یاخود ستەمکارە؟ حەزرەتی داودیش پێی ئەفەرموێت بێگومان خودا دادپەروەرە و ستەم لە کەس ناکات. ئافرەتەکەش دەردەدڵ ئەکات و ئەڵێ من سێ کچم هەیە و بەخێویان ئەکەم بە چنین و دروومان، بەڵام ئەو پارچە سووفەی کە چنیومە لێم دزراوە، ئێستە من چی پەیا بکەم بۆ کچەکانم و قووتی ئەوان؟ قسەکان تەواو ناکەن دە بازرگان خۆیان ئەکەن بە ژووردا و سەر و 100 دیناریان هێناوە، باسی خۆیان ئەگێڕنەوە بۆ حەزرەتی داود ئەڵێن ئێمە لە دەریادا بووین تووشی تۆفان بووین زۆری نەمابوو کە کەشتیەکەمان ژێری ئاوەکە بکەوێت بەڵام پارچەیەک سوف کونی کەشتیەکەی گرت و ئێمەی ڕزگار کرد بۆیە بڕیارماندا یەکی 100 دینار بکەین بە خێر حەقی ئەوەی کە لە دەریا ڕزگارمان بوو. بازرگانەکان ئەڕۆن و 1000 دیناریان جێهێشتووە. حەزرەتی داودیش ئەڵێ ئێستا بە شەرع و قانوون 1000 دینارەکە بۆ تۆیە ئەی ئافرەت، ئەو سوفەی تۆ شوێنی خۆی بینی و دە بازرگانی ڕزگار کرد و سەرو 100 دیناریشیان بۆ تۆ بە دیاری هێناوە. لە باتن و لە زاهیرا حەبیبی کبریایە. دەچن کە لای خوا بەڕاستی قسەی ڕەوایە. دەموش دەبێ لە ئوممەتی کە گەورەیەکی وایە. لە ڕۆژی مەحشەرا تکای هەموو. ئەگێڕنەوە کە ڕۆژێک مامۆستای جوگرافی کاتێک وانەی جوگرافی بۆ خوێندکارەکان ڕوونەکاتەوە لە کۆتاییا پرسیارە لێ ئەکات ئەڵێ دەرسی ئەمڕۆمان باسی ڕوونکردنەوەی شوێنی کانزاکان بوو ئێستا کێ ئەزانێ ئاڵتون لە چ جێگایەکدا زۆرە؟ خوێندکارێکیش دەتەڵەبرێت و ئەڵێ مامۆستا لە کەنتۆرەکەی دایکما ئاڵتون زۆرە. ئەگێڕنەوە کە ڕۆژێک پیاوێک لەگەڵ کیژۆڵەکەیدا بە قەراغی ڕووبارێکدا تێیەپەڕن، باوکەکە بە کیژۆڵەکەی ئەڵێ دەستی من توند بگرە با نەکەویتە ڕووبارەکەوە. کیژۆڵەکەش ئەڵێ نەخێر بابە گیان تۆ دەستی من توند بگرە، چونکە من دەستی تۆ بەرئەدەم بەڵام تۆ هەرگیز دەستی من بەرنادەی. ئەگێڕنەوە کە ڕۆژێک دوکانەکەی ئەحۆل گڕەگرێت و تەلەفون بۆ بەدالا ئەکا ئەڵێ دوکانەکەم گڕی گرتووە و ڕەقەمی ئاگرکوژێنەوە چەنە؟ بەدالەش پێی ئەڵێ سێ جار نۆ لێ بدە. ئەحۆلیش ئەڵێ ئاخر موبایلەکەی من تەنها یەک نۆی تیایە ئێستا قوڕی کوێ بکەم بە سەری خۆمە. ئەگێڕنەوە کە ڕۆژێک کچ و کوڕێک لە قاوەخانە قاوە دەخۆنەوە و کوڕەکە لێی تێکەچێ ئەڵێ با قاوەکەی من خوێی تێدا بێت. پاشان کچەکە پرسیاری لێکا ئەڵێ سەیرە قاوە خۆ خوێی تێناکرێ؟ ئەویش ئەڵێ ئاخر کاتی خۆی من لە قەراغی دەریا بە ئاوی دەریا قاوەم دروستەکرد. هەموو خاوەکانم سوێر بوو، ئێستا ئەمەوێ یادەوەری ئەو کاتەم بیر بکەوێتەوە و بۆ وەی بیری کەسوکارم بکەم و چەند یادەوەریەک لەوان بۆ من بگەڕێتەوە، کچەکەش کە بیرەکاتەوە ئەڵێ دیارە ئەمە زۆر وەفادارە بۆ کەسوکار و بۆ خێزانی بۆیە بڕیارەدات بیکات بە هاوسەری خۆی و ژیانێکی بەختەوەر پێک پێکەوە بەنە سەر، پاشان لە کۆتایی تەمەنیا لێیەپرسێ بۆچی تۆ حەزت لە قاوەی سوێرە کرد بەڵام ئێستا بەم نەڵێی با قاوەکە شیرین بێ، ئەویش ئەڵێ من بووبووم بە قسەی خۆمەوە بۆیە نەمویست لە تۆی بشارمەوە ناچار بووم بەردەوام بم لەسەر قسەکەم بەڵام زەرەرمان نەکرد و بەهۆی ئەوەوە بەختەوەری پێکەوە ژیاین بەڵام لەمەولا با قاوەکانم شیرین بێ ئەگەر چی قاوە ئەگەر سوێریش بێ لەگەڵ تۆدا هەر شیرینە چونکە تۆ خۆشەویستی منی. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل بە ئۆتۆمبێلەکەی هێمای لای ڕاست دائەگیرسێنێت و بەلای چەپا ئەڕوات، مرورەکە زۆر لێی توڕە ئەبێت، ئەڵێ کاکە شۆفێری بەم شێوازە ناکرێت چۆن ئەبێ وابێت، ئەویش ئەڵێ ئەی بۆچی کریستیانۆ سەیری لای ڕاست ئەکات و شووت بەرەو چەپ لێ ئەیات. ئەگێڕنەوە ڕۆژێک پیاوێک کوڕەکەی ئەنێرێت بۆ لای درەختێک و لە وەرزی زستانە پێی ئەڵێ سەیری بکە بزانە درەختەکە چۆنە، ئەویش ئەگەڕێتەوە ئەڵێ باوکە زۆر ناشرین بوو، باوکی وەرزی بەهار ئەنێرێتەوە بۆ لای درەختەکە ئەڵێ ئێستا چۆن بوو؟ ئەڵێ درەختەکە گوڵی گرتبوو. پاشان باوکی وەرزی هاوین ئەینێرێتەوە ئەڵێ بڕۆ ئێستا بزانم درەختەکە چۆنە؟ ئەڵێ درەختەکە گەڵای سەوز و جوانی گرتبوو. پاشان لە وەرزی پایزدا ئەینێرێتەوە ئەڵێ کوڕم ئێستا درەختەکە چۆن بوو؟ ئەویش ئەڵێ بەروبووم و میوەی گرتبوو. ئامۆژگاری ئەکات و ئەڵێ کوڕی خۆ مرۆڤەکانیش وەکو ئەم درەختە وان، نابێت هەموو کاتێک بە یەک چاو سەیران بکەی، لەوانەیە تووشی بارودۆخی جیاواز بن و ڕۆژگار مرۆڤەکان ئەگۆڕێت و چاوپۆشیان ئەبێت لێ بکرێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل ئەیەوێت داببەزێت و سەردانی دایرەی ئەوقاف ئەکات، سەرەتا پرسیاری لێ ئەکەن ئەڵێن کاتێک بچی بۆ تەوالێت بە پێی ڕاست ئەچیتە ژوورەوە یاخود بە پێی چەپ، ئەحۆلیش ئەڵێ ئێوە بەس دامبمەزرێن و تەعینم بکەن لە خۆشیا بەسەرا خۆم ئەکەم بە تەوالێتا بەس با دابمەزرێم. ئەگێڕنەوە لە سەردەمی جەنگی جیهانیدا سەربازێک هاوڕێکەی دیار نامێنێت، داوا لە ئەفسەرەکە ئەکات بچێت بەدوایا بگەڕێت، بەڵام ئەفسەرەکە نکوڵی لێکات ئەڵێ چونکە تۆش تیا ئەچیت، ئەو ئێستا لە سنووری دوژمنەکەیە، بەڵام سەربازەکە زۆر وەفادارە بۆ هاوڕێکەی هەر ئەیەوێت بچێت بیدۆزێتەوە، کاتێک ئەچێت ئەبینێت مردووە و ئەگەڕێتەوە ئەفسەرەکە ئەڵێ پێم نەوتیت ئەو مردووە؟ ئەڵێ قوربان یەک هەناسەی تێدا مابوو ئەویش ئەوە بوو پێی وتم هاوڕێ دڵسۆزەکەم دڵنیا بووم لە کۆتا ساتی ژیانما هەر دێیتە لام. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل ئەچێت بۆ یاریگا و زۆر ئەسوڕێتەوە و تەماشای ئەملاولا ئەکات، ڕاهێنەرەکەش پێی ئەڵێت بە دوا دەرەکەوێت کە بە دیوای شتێکدا بگەڕێی، ئەویش ئەڵێ وەڵا بە دوای ڕاستەوخۆکەیا ئەگەڕێم بەڵام نایبینمەوە، ڕاهێنەرەکە ئەڵێ ڕاستەوخۆ چی؟ ئەڵێت لە تەلەفزیۆنا کاتێک کە یاریگا ئەبینم لە شوێنێکا نوسراوە ڕاستەوخۆ، ئەمەوێ ئێستا ئەو نوسینە ببینم بزانم لە کوێیا نوسراوە. ئەگێڕنەوە کە ڕۆژێک پاشای چین فەرمانێک دەرەکات و ئەڵێت هەر کەسێک زۆرترین ڕێگا بە پێ ببڕێت و تا ئەو سەری دنیا بچێت و یاخود وڵاتەکە. ئەوا من هەمووی ئەکەم بە موڵکی خۆی. گەنجێک سوورە بێت لەسەرەوەی کە زۆرترین ڕێگا ببڕێت و لە هەموویان زیاتر ئەبڕێت، بەردەوام ئەبێت زۆرترین ڕێگا ئەبڕێت و بەڵام لەپڕ هیلاک ئەبێت و ئەکەوێت، چونکە تەماحەکە وای لێکردبوو بەو بەشەی خۆی ڕازی نەبێت و زیاتر بڕات تاکو توانایی نەما و گیانی سپارد. ئەگەرنەوە ڕۆژێک لە ئەحۆ لەپرسن حەزەکەی بۆ چ وڵاتێک بڕۆی ئەویش ئەڵێ حەزەکەم سەردانی وڵاتی یابان بکەم پێی ئەڵێن بۆچی لەو هەموو وڵاتە یابان ئەویش ئەڵێ زۆر حەزەکەم کە شوڕای سین لەوێ ببینم. ئەگێڕنەوە کە ڕۆژێک پزیشکێک ئۆتۆمبێلەکەی ئەباتە لای فیتەر و فیتەرەکە مەکینەکەی بۆ ئەکاتەوە و بۆی چاک ئەکات، بەڵام پارەی ئەیاتێ فیتەرەکە لە پارەکە ڕازی نییە، بە دکتۆرەکە ئەڵێ ئەبێ پارەی زیاترم بەیتێ، ئەویش ئەڵێ بۆچی؟ ئەڵێ چونکە مەکینەکەی تۆم کردۆتەوە و بەستوومەتەوە کە ئەمە دڵی ئۆتۆمبێلەکەتە، تۆ نەشتەرگەریەکی دڵ بەو بڕە پارەیەکەی؟ پزیشکەکە ئەڵێ نەخێر، ئەڵێ ئەی کەواتە بۆچی وایە؟ پزیشکەکە ئەڵێ ئەگەر تۆ ڕاست دەکەیت کارەکەی خۆت بە لەوەی من گرنگتر ئەزانیت، مەکینەی سەیارەکەم بۆ بکەرەوە و بیبەستەرەوە بەبێ ئەوەی کە ئۆتۆمبێلەکە بکوژێنیتەوە. ئەگێڕنەوە کە ڕۆژێک ڕێبوارێک لە شەقامی شوێنی نیشتەجێبوونی ئەحۆل پێی ئەڵێت کە ئەم جادەیە بۆ کوێ ئەچێت، ئەحۆلیش لەبەرئەوەی ڕێنمایی باشی بکات ئەڵێ وەڵایی ئێمە سێ ساڵە لێرەین تا ئێستا ئەم جادەیە بۆ هیچ شوێنێک نەچووە و هەر لە شوێنی خۆیا بووە. ئەگێڕنەوە کە ڕۆژێک لە قەراغی دەریایەک کابرایەک ئەڵێت کە ئەم گەردوونە لە خۆیەوە دروست بووە و هەرواش بووە و چۆن بووە و ئاوا ئەمێنێتەوە هیچ کەسێک دروستی نەکردووە، لەو کاتەیا ڕاوچییەک ئامۆژگاری ئەکات ئەڵێ کەواتە ئەم بەلەمەی کە تۆی بینیت ئەم تەختانە لە خۆیانەوە یەکیان گرت و ئەم بەلەمەیان دروست کرد، کابراش ئەڵێ نەخێر شتی وا نابێت ئەبێت کەسێک دروستی کردبێت، ڕاوچێکەش پێی ئەڵێ کەواتە ئەم گەردوونە گەورە و فراوانەش لە خۆیەوە دروست نەبووە و وەکوو بەلەمەکە ئەبێت کەسێک دروستی کردبێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل ئەچێت بۆ کەبابخانە و بە وەساکە ئەڵێ دوو شیش دڵم بەرێ بەس توخوا بە خەفەتی نەخواردبێت. ئەگێڕنەوە کە گەنجێک ئەیەوێت دانایی فێر ببێت و ئەینێرن بۆ لای حەکیمێک کە لە لوتکەی چیایەکدا کۆشکێکی دروست کردووە، کاتێک ئەچێتە لای حەکیم و پرسیاری لێ ئەکات، حەکیمیش پێی ئەڵێت بڕۆ ئەم کەوچکە زەیتە بە ناو کۆشکەکەیا بگێڕە و بگەڕێرەوە، بەڵام کەوچەکە زەیتەکە هەڵەگرێت و ئەبینێ کۆشکەکە زۆر ڕازاوە و جوانە و تاقەکانی جوان ڕازاوەتەوە، بۆیە مەشغوڵی جوانی کۆشکەکە ئەبێت و تاکو ئەگەڕێتەوە زەیتەکەی بە تەواوی ڕشتووە. بەڵام بۆ جارێکی کە ئەینێرێتەوە ئەڵێ ئەم جارە زەیتەکە مەڕژە با وەکو خۆی بگەڕێتەوە. کاتێک ئەچێت و زەیتەکە وەکو خۆی ئەنێتەوە پێی ئەڵێ لە جاری دووەما هیچ جوانیەکی کۆشتەکەت بینی؟ ئەڵێ نەخێر چونکە تەرکیزم تەنها لای زەیتەکە بوو بۆ ئەوەی نەڕژم. ئەویش ئەڵێ زۆر چاکە کەواتە سەرکەوتنیش وەکو ئەم زەیتە وایە ئەبێ هەموو سەرکەوتنی خۆتی لەسەر چڕ بکەیتەوە و. هیچ شتێکی دیکە خەیاڵت ڕانەکێشێت و لە زەیتەکەت دوور نەخاتەوە. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل ئەچێت بۆ دایرەی کەش و هەوا و پێیان ئەڵێ دەستخۆشیتان لێ یەکەم کەش و هەوای دوێنێ زۆر نایاب و ساف و جوان بوو هیوادارم کە کەش و هەوای ئەمڕۆش بەو شێوازەی دوێنێ بەردەوام بێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک حەزرەتی موسا بە خودا دەڵێت دەمەوێت بزانم کە لە بەهەشتدا کێ دراوسێ و هاونشینی منە، خوای گەورەش پێی ئەفەرموێت بڕۆ بۆ ماڵی قەسابەکە، قەسابەکە هاونشینی تۆیە، کاتێک ئەچێت سەردانی قەسابەکە ئەکات ئەبینێت کە دایکی جوان پاراستووە و لە تورەکەیەکا هەڵیگرتووە و هەڵیواسیوە بۆ ئەوەی لە هەموو شتێک دوور بێت و بە جوانی بەخێوی ئەکات، کاتێک کە گفتوگۆی لەگەڵ ئەکات خۆی کەشف ناکات ئەڵێ هۆکاری چی ئاوا بەخێوێکەیت ئەویش ئەڵێت ئەیپارێزم چونکە چۆن ئەو منی پاراستووە ئەڵێ ئەی ئاواتەخوازی چیت ئەڵێ یەک ئاواتم هەیە کە لە بەهەشتدا دراوسێی موسا بم موساش ئەڵێ مژدە بێت من موسام داوام لە خوا کرد تا دراوسێکەم پێ پیشان بدات وە خودا بەرەو لای تۆی ناردم و ئەو مژدەیە لەسەر تۆ بێت کە من و تۆ دراوسێ ئەبین پێکەوە لەبەر ئەوەی تۆ بەم شێوازە جوانە دایکی خۆت ئەپارێزیت. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل موبایلێک ئەکڕێت ئایفۆن پاشان ئەگەڕێتەوە بۆ دوکانەکە بە دوکانەکە ئەڵێ ناڕازیم و ئەبێ موبایلم لێ وەرگریتەوە دوکانارەکە ئەڵێ ئاخر موبایلەکە هیچ عەیبێکی نییە هەموو شوێنێکی بە باشی کارەکات ئەحۆل ئەڵێ لەبەرئەوەی سێوی ئایفۆنەکە قەپی لێ گیراوە ئەبێ هەر بۆم بگۆڕیت و ئایفۆنێکم بەیتێ کە قەپی لێ نەگیرابێت. ئەگێڕنەوە کە ڕۆژێک پیاوێک پرسیار لە زانایەک ئەکات ئەڵێ چۆن شەیتان لە ئاگر دروست کراوە و بە ئاگریش سزا ئەدرێت زاناکەش مشتێ خۆڵ ئەکات بە چاویا و کابراکە زۆری نامێنێ کوێر ببێ ئەڵێ ئەی کابرا تۆ لە خۆڵ دروست کراویت و ئەوەتا خۆڵ بەم شێوازە سزای دای. ئەگێڕنەوە کە ڕۆژێک ئەحۆل سواری تەکسیەکە بێت و بە سایەقەکە ئەڵێ ببمە بۆ لای فلکەی کوباشەکە سایەقەکەش ئەڵێ فلکەی کوباشەکە لە کوێیە؟ ئەویش ئەڵێ ئەوەی لای ئاوی ئاسکەکە. سایەقەکە ئەڵێ تۆ یەکەم جار یەکەمم تێ بگەیەنە ئیختیاری یەکەم پاشان ئیختیاری دووەمم تێ بگەیەنە. ئەگێڕنەوە کە ڕۆژێک زانایەک بۆ ئەوەی ئامۆژگاری مرۆڤەکان بکات و ئەڵێت گەڵای توو کاتێک کە ئاسک دەیخوات میسکی لە دروست دەکات و کاتێک کرم دەیخوات ئاوریشمی لە دروست دەکات و کاتێکیش هەنگ دەیخوات هەنگوینی لە دروست دەکات و مرۆڤەکانیش پێویستە وەکو ئەمانە بە جیاوازی سوود لە بەروبووم و کەرەستەکانی دەوروبەریان وەربگرن. لێرەدا و بەم جۆرە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان، ڕێزی پێشکەشکاری بەرنامە ڕۆمیار فارس و برایانی کۆنتڕۆڵ قەبوڵ بفەرموون، چەپکێک گوڵ و چەپکێک نێرگس، مەرگتان نەبینین هەرگیزا و هەرگیز.